دوازدەی خاکەلێوەی ساڵی 1958 و بیرهێنەرەوەی داسەپاندنی 36 ساڵ حاکمیەتی کۆنەپەرستانەی کۆماری ئیسلامی. ئەمڕۆ چوارشەممە دوازدەی مانگی خاکەلێوە ساڵڕۆژی داسەپاندنی ڕژیمێکە بەسەر خەڵکی ئێرانداکە ناوینرا کۆماری ئیسلامی ئێران. 36 ساڵ لەوە پێش لە وەها ڕۆژێکدا دەستبەسەرگرانی شۆڕشی خەڵکی ئێران با ڕێبەری خومەینی لە نمایشێکدا بە ناوی ڕاپرسی لە خەڵکی ئێران حاکمیەتی جەهل و خۆرافە و سەرکوتی خۆیان بەسەر ئەم وڵاتەدا بە ڕەسمیەت پێدا. ڕۆژی دوازدەی خاکەلێوەی 58 لە حاڵێکدا هێشتا دوو مانگ بەسەر سەرکەوتنی ڕاپەڕینی خەڵکدا تێنەپەڕی بوو و جەماوەری خەڵک بە تەواوی ماهیەتی ئەفکاری کۆنەپەرستانە و ئامانجی بۆرژوازی داگیرکەری شۆڕشیان نەناسی بوو کە دارودەستەی خومەینی بە دروشمی کۆماری ئیسلامی نە یەک کەلیمە زیاتر و نە یەک کەلیمە کەمتر هاتنە مەیدان تا خەڵک وادار بکەن کە لە نێوان دوو دەنگی ئەرێیان نادا یەکێکیان هەڵبژێرن و بە بەشداریکردن لەم بەناو ڕاپرسیەدا دەنگی ئەرێ بدەن بە نیزامی کۆماری ئیسلامی. خومەینی بۆ بەڕێوەبردنی ئەم شانۆگەریە زۆر بەئەجەلە بوو. لەبەرئەوەی ئەیزانی ئەگەر خەڵک دەرفەتی هەبێت بە چاوی کراوە سەبارەت بە ماهیەتی حکوومەتی ئیسلامی داوەری بکات، ئاکامی ڕێفراندۆمەکە ئەو جۆرە نابێت کە چاوەڕوانی دەکەن. پرسیاری فریوکارانە وەڵامی ئەرێیان نا کە بۆ ئەم ڕێفراندۆمەیان دیاری کردبوو بە شێوەیەک بوو کە گوایە ئەگەر کەسێک دەنگی ئەرێ نەخاتە سندوقەوە بەواتای ئەوەیەکە لەئەنگری گەڕانەوەی ڕژیمی پاشایەتیە. دیارە لە بارودۆخێکدا کە جەماوەری خەڵک گیان بازانە و بە شێوەکی بەرین لە ڕاپەڕیندا بۆ ڕوخاندنی ڕژیمی پەهلەوی بەشداریان کردبوو لکاندنی ئاوان نسبەتێک پێیانەوە مایەی خەجاڵەتی بوو و زۆرێک لەم خەڵکە لەبەر نەفرەتی زۆریان لە ڕژیم و نیزامی پێشوو و سەرەڕای مەیلی باتنیان بە حاکمیەتی مەسەبی و حکومڕانی کۆمەڵێک ئاخوند و کۆنەپەرست بە ناچاری و هەندێکیشیان لە ڕووی تەوەهۆمەوە دەنگی ئەرێیان هەڵبژارد و دەیان خستە سندوقی دەنگدانەوە. هەڵبەت لەو کاتەشدا دەستەیە لە خەڵکە ماهیەتی حاکمیەتی مەسەبی و بەهێزبوونی کۆنەپەرستانیان بەرامبەر لەگەڵ حاکمیەتی ئیستبدادی و دیکتاتۆری پادشایەتی ئەزانی نەکەر ئەم ڕێفراندۆمەیان تەحریم کرد تا ئەو جێگایی لە توانایاندا بوو جەماوەری خەڵکیشیان وادار کرد بەشداری تێدا نەکەن. کارمەدەستانی تازە بەدەسەڵات گەیشتووی بەهرەمەند لە ئیمکاناتێکە دەستیان کەوت بوو و بەکەڵکوەرگرتن لەو تریبوونانەی کە لە ئیختیاریاندا بوو و پشت بەستن بە سنەتە مەسەبیەکانی باو لە نێو خەڵکدا ئاکامی بەناو ڕاپرسیەکەیان بە قازانج و بە ناوی کۆماری ئیسلامی ڕاگەیاند. پێشینەی هەموو هەڵبژاردنە فەرمایشەکانی 36 ساڵی ڕابردوو دەگەڕێتەوە بۆ ئاواڕۆژێک و بە چەساندنی وەها ڕۆژێک بوو کە سنەتی هەڵبژاردنە نمایشی و فەرمایشیەکان لەم ڕژیمەدا تێکرار دەبێتەوە. دوازدەی خاکەلێوە بۆ خەڵکێک کە لەژێر حاکمیەتی ئەم ڕژیمەدا ئەژین و بیرهێنەرەوەی یەکەم ڕۆژەکانی ڕەتکرانەوەی مافی هەڵبژاردن لە دیاریکردنی مافی چارەی خۆنووسین و یەکەم ڕۆژی سەقامگیربوونی حاکمیەتی جەهل و خۆرافە و یەکەم ڕۆژی شکلگرتنی حاکمیەتێکەکە هەم کۆنەپەرستانە و هەم سەرمایەداریە. ڕۆژی دوازدەی خاکەلێوە ئەگەر بۆ کۆماری ئیسلامی ڕۆژی دەستپێکی 37مین ساڵە لە حاکمیەتی نیزامی سەرمایەداری ئیسلامی، بۆ جەماوەری خەڵک ساڵ ڕۆژی ڕاگەیاندنی کۆتایی دەورونەخشی جەماوەری خەڵکە لە شۆڕشێکی شکۆداردا و ساڵ ڕۆژی دەستپێکی ڕژێمێکی کۆنەپەرست و ساڵ ڕۆژی تەمەنێک سەرکوت و سوکایەتی و تەحەملکردنی هەژاری و برسیەتی و دەستپێکی زەوتکرانی سەرەتایی ترین ئازادیە فەردی و کۆمەڵایەتیەکانە. ئەمڕۆ زۆرێک لەو کەسانێکە لە ڕووی گومان و لە ڕووی ترس و نیگەرانیەوە لەوەی کە نەکات لەگەڵ لاینگرانی ئیستبدادی پاشایەتیدا تەداعی ببنەوە چوونە بەردەم سندوقەکانی ئەرێیان ناوتن بە کۆماری ئیسلامی دەنگی ئەرێیاندا بەڕێزی ئەو کەسانەوە پەیوەست بوون کە ئەم یەکەم شانۆی هەڵبژاردنە و شانۆەکانی دواتریان تەحریم کردووە.
اگرچی لو کاتشتا بشکی تارادکی زور لخلق لو یکم شانوگری هلبجار نده بشتاریان نکرد، بلام کمار اسلامی یکم آماری جعلی خوی لا بناو رفراندومیک را گیندو ادعای کرد که گویا زیات لن 98 لصدی خلق لم شانوگری کمار اسلامی اریان نده بشتاریان کردوا. ام ادعای کمار اسلامی لحالک در راده گیندرا که خلکی کردستان به جمعیتی که چند میلیونی و سر رای ام فریوکاری آشکرایا با وشیاری تواوا لم رفراندوم دا بشداریان نکردو بمجورا روایتی ام رژیمیان قبول نکرد. رژیم تناند شانسی اوشی نبو که دکی حلب جاد نکی لکردستان دابنی. بزرگ لاناو چه دور دستکان تناند برگی دنگ دن ننین را. لچن شوینو لوان لهندیک ناوچه ترکمن صحرا صندوقی دنگدان دا نن را. 36 سال دوای ام رفراندوما خلکی کردستان با اعتباری بشتاری نکردن تیدا ولامی نا دانوا بم رژیمو 36 سال خورا گریو خباد لدجی قاد ددانی بام مشروعیت دا نناوا. امرو بمیلیون کس لخلکی ایران بخلکی کردستانو بهمو اوانه که وشیارانه لم شانو گریه روایت دان بر رژیم اسلامی دا بشتاریان نکرد دست خوشی دلین. امرو زور بی هر زوری خلکی ایرانو بتایبت کریکرانو خلکی زحمت کش داوکاری روخاندنی ام رژیمن. بلام آوا داوکاری اک تنیاب با تکرار بونوی سحنا پرشورکانی آخیزی شورشی سالی 1357 ام جارا بگیرانی دورکی وشیارانو ریک راوی چینی کریکارو حضوری بمیلیون لاو جنانو همو خلکی زور لیکراو لا میدان جورا جورا کند دست برده بید. بعد دست نو دست یکتر زمینکانی وها شورشیک با اراده میلیونی من فراهم بکین. لروجی دامزراندنی حکومتی جنایت خلطاندنو ویرانی کماری اسلامی دا جی خویتی ریز لیادی او کومونیست شورشگیرو پیش رو جنو پیاوانه بگرین که لراستای برگرتن لبهیزبونی ام دیوزما دیجی انسانی داو دستبربونی آرمان راستقین کانی شورشی ایران لمیدانی نبرده یان لزندان کنده گیانیان فیدا کرد. یادی الهام بخشیان امرو لر روجی کی دیکا زیاتر یارمتی داری ایمده بیت لا رزمی بی امن، نخشمند، ریک راو پیوستا لدجی رژیمی اسلامی و نظامی سرمایه داری دا.